جا بابەتی سۆفتوێر پرزنتیشنێکم لەسەر بۆ حازر کردوون باشە ڕاستی پێڵم لە ئینترنێتەوەی نامە و زۆر استفادەشی لێبێ لەگە بابەتی هاردوێرەکەیە هەردوو بابەتەکە باسەکەین ئەنجا حەز ئەەکەی چونکە زۆربەی تەلەبەکان هاتوون با حەزەکەی دەست پێ بکەن گەرەوەی وتی ویستیشی سێری کاتەوە لە یوتیوبەکە دایانێت بابەتەکەی ڕۆمان هەر لەسەر بابەتەکەی مامۆستا بێلانە کە دوێنێ باسی کرد بابەتی چییە table of content لەسەر سۆفتوێر باشە سۆفتوێر چییە جۆرەکانی چین سیستم سۆفتوێر چییە تایپ of سیستم سۆفتوێرەکان چین ئۆپەریشن سیستمەکان فانکشنەکانی ئۆپەرێتینگ سیستم تایپەکانی ئۆپەرێتینگ سیستم وەکو ئینتەرفیس چی ئیسپادەکانی چین و زێرەکانی چین حتا ئەویا باسەکەین نامانێت بچینە زیاتر تەفاسیلەوە بەڵام تا ئەویا باسەکەین دوایەوەش ئەچینە سەر هاردوێر بەرچێکی کەمی حازەکەی ڕۆمانەکەی چونکە لەبەر خاتری ئەوەی چونکە هاردوێرەکانی ڕۆژانەیەتە بەرچاومان ئەزانیت مەبەستمان چێ بەڵام سۆفتوێرەکان تۆزە کەمتر ئێمە لی تێگەین و تێگەیشتنیان لە ڕێگەی ئینسانەوە تۆزێک کسترە و بسيط نییە أول إن شاء الله اليوم ندي الموضوع مع السوفتوير مع مسابلان بارحة كان سويت لي هاي المحاضرة بس اليوم نعيدها يعني خلينا نقول لك بسرعة يعني بأسرع مع الوقت ووراها ندرس الهاردوير ومحتاجين هاردوير على مود احنا ما نحتاج يعني ندرس درس كامل كهاردوير لأنه هو عبارة عن بس أنت أشياء تشوفها فيزيكاليا يعني جسديا انت تشوفها تقدر تلمسها تقدر تشوفها هو انواع مال الهاردوير ونتذكر الاسماء مال الهاردوير ومحتاجين اللي الشغلات الاجهزه الهاردويريه اكثر شائعا بالكمبيوتر اوكي والعباره عن درس اليوم التيبل اوف كونتنت مال السوفت وير هو عباره شنو هو السوفت وير شنو انواع مال السوفت وير السوفت وير سيستم اوف سوفت وير النظام التشغيلي مال السوفت وير وانواع نظام تشغيلي الاوبريتنج سيستم والفانكشنال اوبريتنج سيستم والتايب اوف اوبريتنج سيستم اوبريتنج سيستم انترفيس وادفانسد عفوا ادفانتج اند ديزادفانتج اوف يعني استفادات واضرار مال الاو اس اوكي اليوم بس نحكي بهذول المواضيع والتيبل اوف كونتنت بعدين مال هاردوير نشرها بعدين اوكي ليرة باسي شيء again باسي what's computer system what is a computer software computer software is often called as a software is a set of instruction and associated documentation that tells the computer what to do or how to perform a task عندنا النماذج احنا المايكروسوفت وورد والفايرفوكس والكرومي والسبريد شيت some other program يعني الابلكيشنات الثانيه نفس مال هذول الابلكيشنات اللي ذكرتها عباره عن شنو الكمبيوتر سوفت وير عباره عن البرنامج هاي البرنامج instructions يعني عباره عن خلينا نقول إعادة البناية مال الكمبيوتر واللي يخلي نسهلها أحسن هو يلقوا السوفت وير يقدر من خلال السوفت وير يقول الهاردويرات الأجهزة مال الكمبيوتر شنو شغله وشنو يسويها أوكي هو الشغل مال السوفت وير أوكي ما بس مال السوفت وير شيء سوفت وير برنامج دار رجعوا للين کەسانێک ئەو یوزەر لە یوزەرەکانەوە با بڵین بەکارهێنەرەکانەوە داڕێژراوە ئەمانە کە ئەم بەرنامەیە وا لە کۆمپیوتەرەکەت ئەکات بەشەکانی هاردوێر ئەڵەیە تۆ چی بکەیت و ئیشەکەت چییە و چی نەکەیت و با بڵێن بۆ بڵێن تاسکێکی هاتێ یعنی ئیشێکی هاتێ مەهمەیەکی هاتێ ئەڵە تۆ ئەوم بۆ بکە ئەوم بۆ بکە ئەوم بۆ بکە باشە نمونەکانی سۆفتوێر چین کۆمپیوتەر سۆفتوێر مایکرۆسۆفت ئێکسڵە مایکرۆسۆفت وۆردە فایرفۆکسە کڕۆمیە سەپەرێت چیتە ئەلێرەیە بابینە سەر شارتەرەوەمان لێرەیە بابینە سەر شاشەکەمان بابینە سەر شاشەکەمان لێرەیە با بڵێن
ئەمەی کە ئێوە ئەیبینن پێی ئەڵێن یەینە خواردنی باسی ئەەکەین پێ ئەڵێن ئینتەرفەیس ڕووی دەرەوەی کە ئێمە ئەیبینین باشە ڕۆگەی کە ئێمە ئەیبینین بەڵام ئەمانی کە لەسەرەتی ئەمانە هەیەکە و پێڵێن ئەپلیکیشن باشە ئەوەی ویندۆکە ئیش پێەکە پێڵێن ئۆپەریتن سیستم ئەوەی ئەم ئەپلیکیشنانە ئیش پێەکە پێڵێن سیستم سۆفتوێر باشە و سۆفتوێریشی پێڵە ئەمانە هەمووی وەکو ڕوێکی با بڵێن یعنی نمونەیەکی بەسیط باسمان کردەوە ئەتوانم ئێستا بۆتان باس بکەمەوە ئەمەی لێرەیە لە ناوەڕاستە ئۆپەریتن سیستمەکەی کە ئیشی پێەکە کۆمپیوتەرەکە ئیش پێەکە ئەمانی لێرەیە پێگاتۆ لە چی پێگاتۆ لە سۆفتوێر بەتەنیا باشە یان پێڵەن سیستم سۆفتوێر ئەمانە هەمووی فایلن ئەمانە هەمووی سۆفتوێرەکان لە ڕێگەی ئۆپەریتن سیستمەکە ئەم بابەتانە ئیشەکات و ئەتوانێت ئەم بابەتانە لە ڕێگەی ئۆپەریتن سیستمەکە ئەهێڵێت تۆ ماوسەکەت بەکاربێنی ئەگەر ئۆپەریتن سیستم نەبێت ناتوانین تۆ ماوسەکەت بەکاربێنی ئەگەر تو ئۆپەریتن سیستم نەبێت ناتوانین ئەپلیکیشن بکەیتەوە سۆفتوێرە بکەیتەوە ئەمە بابەتێکە لەسەر ئۆپەریتن سیستم باشە لەگەڵ سۆفتوێر ئەڵێ type of computer software system دوو نوعمانەیە system software لەگەڵ application software system software is software designed to provide a platform or to other software يعني انت من خلال هاي السوفتوير اللي هناك تقدر يعني تشغل الابلكيشنات الثانيه البرنامج الثانيه اختارت هاي الابلكيشن السيستم مال الابلكيشن يعني سيستم البرنامج على مود انت يعني تشتغل على البرنامج الابلكيشنيه ويعني خلينا نقول البرنامج والله ما داري شو اقول لك اياه يعني انت عندك السيستم وعندك الابلكيشن عندك السيستم سوفتوير وابلكيشن سوفتوير بدون السيستم سوفتوير ما تقدر تشتغل بالابلكيشن سوفتوير يعني هاي محتاجين تطبيقات محتاجين هاي نظام التطبيقات على مود عفوا نظام البرنامج على مود نظام التطبيقات يشتغل عليه ما بس ما له شيء ما بس ما له وياه كأيما أجل دو باش معناه سيستم سوفتوير معناه لقل أبليكيشن سوفتوير معناه باشا كاتك إما سيستم سوفتوير معناه بيننا تواني بأبليكيشن سوفتوير إيشكين بو لبري سيستم سوفتوير أمر رسمك إلى بردم تاع ليه سيستم سوفتوير بيطلعشي باشي وربطه بو أبداني أما بعضنا بشكلك أساسية كمان هاردوير باشا أما باشا كانيتي باش ليه أجر سيستم سوفتوير نبي ئێمە ناتوانین ئیش بەمانە بکەین وەردپرێسە داتابیسە ئینتەرنێت براوسەرە سەپەرەیتر شیتە کۆمپیوتەر گەیمسە ئەمانە ئەپلیکیشن سۆفتوێرەکان یعنی بێ سیستم سۆفتوێر ئەمانە بوونیان نییە و بێ سیستم سۆفتوێر هاردوێریش ناتوانێت ئیشی خۆی بکات تێگەی ئۆپەریتن سیستمێکی پێویستە پێڵەن ئۆپەریتن سیستم تا بتوانێت ئەپلیکیشن سیستم ئیش پێ بکات ئەمە بەسیترین تعریفە بۆ تایپەکانی پێڵەن تایپەکانی سۆفتوێر باشە سیستم سۆفتوێر باسی سیستم سۆفتوێرەکەین system software contains the operating system and all other utilities that enable the computer to function يعني system software عینەش لە دوو بەش پێکاتەوە بەشی چی operating system لەگەڵ یوتیلیتیەکان مەجموعەیە بابەتی کێن لاوەچین یەکی وەکو بایۆسەکان ناگرێتەوە و مەجموعەیە بەرنامەی بچکۆلەی کاتێک کە تۆ کۆمپیوتەرەکەت داگرستنی ئەو شتانە کەوێتە ئیش باشە System software actually control the hardware so that application software can perform any action or task. يعني كي إيش لسر شيء هاردوير كانك وهمو أمراضكاني جاندنو بعمل تعريفنا يعني ناس نوي هاردوير كان بكمبيوترك أيات باشا أما تعريفي بسيط System software. Example: operating system, compiler, loader, linker, interpreter and some etc. Example شتێکی وایە ئێستا باسی ئەوەشەکە ئیتی یعنی وا بڵێن هێتێت وەکو بە کوردی خۆمان هێتێتی پێڵێن extra etc. إلى آخره يعني شيء إما سيستم سوفتوير احنا نريد السيستم سوفتوير على مود شغلتين الاوبريتنج سيستم واليوتيليتيز. اليوتيليتيز عباره عن
اللودر والكومبايلر واللينكر، هذول الشغلات اللي على الهاردويرات يشتغلون. والسيستم سوفت وير يعني يتحكم بالهاردويرات، وهذول اللي خلينا نقول هذول عندها تاسكات يعني عباره عن انت عندك مهام لازم اللي هاي الهاردوير والسوفت وير اثنيناتهم ياخذون هاي المهام يعني على مود يشتغل الكمبيوتر. اوكي باش type of system software ليرة system software is is divided in three categories. يعني يعني شلون عند ثلاث اجزاء هو حاطين به السيستم سوفت وير فئات. اوكي الاوبريشن سيستم هو عباره عن الفئه من السيستم سوفت وير، والسيستم سبورت هو عباره عن نفس الفئه مال السيستم سوفت وير، والسيستم ديفلوبمنت. هذول الثلاث مواضيع الفئات يخص السيستم سوفت وير، الاوبريشن سيستم والسيستم سبورت والسيستم ديفلوبمنت. دير بالك على هاي الشغله، يمكن بالامتحان هاي اسبوع يجي هاي السؤال. اللي هذول الكاتيجوري هو عباره عن يا فئه سوفت وير سيستم لو فئه الابلكيشن سيستم. اللي هو السؤال الصحيح هو عباره عن سيستم سوفت وير. اوكي الاوبريشن سيستم والسيستم سيستم سبورت والسيستم ديفلوبمنت. باش اللي رأي الامتحان يوم حفتي أمتهم ببسيطي بو بيتالن شيء تايبكاني سيستم سوفت وير چندان سي دان عشان تشين اوبريتنج سيستم سيستم سبورت سيستم ديفلوبمنت. اما هاو كيشي يشكرني سيستم سوفت وير. باش تايبي اوف سيستم سوفت وير اما لسر اوي بابدي داتو باسكا وكو اوبريتنج سيستم وكو شي وكو ويندو لينوكس وماكنتوش. باشا وكو اندرويد وكو اي او اس وكو موبايل ماس اوانا هم اوبريتنج سيستم. تيجي سيستم هيك كتو جراف بابلين بكورد مختصري شلون انترفيس هيك هي انترفيس يعني واجهه هيك هي. باشا واجهه هيك هي تو شيء لسركي بلان ام واجهه تو ليتيجي كونترك ليتناغا كونتركس باشا كان يخوي ليتيجا سيستم سوفت وير كليتيجا انك اوبريشن سيستم سيستم سوفت وير كلك يشكاني يخوي ليتيجا بلان اوبريشن سيستم كا شتێکە تۆ ئەتوانیت ئاسانکاری بۆ کراوە بۆ ئەوەی تێبگەی لە کۆمپیوتەرەکە و کۆمپیوتەرەکە ئاوتپوتێ باتێ بۆ چۆن ئیشەکات ئەم ئاوتپوتانە لە ڕێگەی ویندۆوە لینۆکسە و ماگنتۆشەوە ئەمانە بابەتی سۆفتوێرەکان. السیستم سەپۆرت ئێمە ئیش بە چێکەین پرسیارێک لێرەیە ئایا ئێمە ئیش بە چێکەین لێرە کە کۆمپیوتەرمان ویندۆز باشە ئێمە ئیش بە ویندۆزەکەین. سیستم سەپۆرتەکان چییە؟ دیڤایس درايفرز يعني او بابتاني ك هاردوير ابسيتو ب اوبريتنج سيستم سوفت وير كو كيبورد ماوس برينتر اماني عشان او سوفت وير يعني كيش بوانا لقال سيستم ديفلوبمنت تشين او سيستم معناها ك ابديتك ديباجر يعني ديباجر وكل شيء يعني طبعا مثلا مشكله که تو شبه اگر تو کمپیوترکت بو حالی پیشوی لبری بو اوی اگر بسری ابرو او مشکلی کمپیوترکت اپراتینگ سیستم کی تیه چی چارەسەری ئیرەری باڵێن چارەسەری مەشین ئیرەرە باشە پێڵەن دیبەگەر سۆفتوێر ئەپدەیتەکان لەوانەیە ئامەسەن سا شەریکەکان ئەگەر کاتێکە تۆ ئەگەر مشکلێکی تایە مەسەن پێڵەن باگی پێڵەن باشە باگێکی تایە لێرەیە لە کۆمپیوتەرەکەتە لە هەموو ویندۆکانە ئەو بەگە چۆن چاکەن بە ڕێگەی سۆفتوێر ئەپدەیتەوە کاتێک تۆدا ناوەکە ڕەتێکی بە ئینتەرنێتەوە ئەپدەیتی تازە بواتەوە بۆم چاکە یا مەسەن مۆبایلەکەت جاری دقەتەی خەلەلێکی تایە باشە گڵەچی پێڵەنەوە باشە کێشە ئەو گێشانە بەچی چاکرێ بە سۆفتوێر ئەپدەیت. احنا هذول ثلاث الكاتيجوريز هو عباره عن الاوبريتنج سيستم والسيستم سبورت والسيستم ديفلوبمنت. الخاصيات مال الاوبريتنج سيستم اللي انت تشتغل عليه هو الويندوز واللينكس. احنا نشتغل على الويندوز يعني هذول الانترفيسات الواجهه اللي انت تشوفها هو عباره عن ويندوز. الويندوز هو يقول لك الكمبيوتر الاوتبوت مال الكمبيوتر بس هو الاوبريتنج سيستم على مودك يعني مو على مود الكمبيوتر على مودك على مود انت تعرف اللي يعني تشتغل عليه. والسيستم سبورت هو عباره عن الديفايس درايفرز هو عباره عن المركز مال
ربط بين الاجهزه والسوفت وير. اوكي. والسيستم ديفلوبمنت هو عباره عن سوفت وير ابديت عن سيستم ديباجر. السيستم ديباجر والسيستم سوفت وير. السيستم ديباجر هو عباره عن المشكله بداخل الكمبيوتر. هاي الديباجر ما خلينا نقول خط بين هاي البق، يعني البق هو عباره عن مشكله. اوكي. وهاي المشكله بداخل الكمبيوتر يعني شلون يرجع لورا على مود ما يكون الكمبيوتر يخرب، يعني الاوبريتنج سيستم مالتك يخرب، الفايلات مالتك يمسح. هاي بين هاي يعني يقول لك السيف لاين، يعني حلول المشاكل. اوكي مضبوطه. اوكي. وبعدين السوفت وير ابديت احنا عندنا هاي الابديت على مود البجرز اللي هذول الجليتشات تكون الشركه مال السوفت وير يصححها، وتكون هاي السوفت وير الاوبريتنج سيستم تكون مضبوطه 100%، ما تكون فيها اي جلتش، اي شيء ناقص، اي خطا، خلل. اوبريتنج سيستم لا تشيب يا كاتي ابلكيشن رنكي تو اوبريتنج سيستم كاتي ليرا ايش بتشيكا بهاردوير كانك مونيتور برينتر كيبورد رام ديفايس كان عشان اما بابا هاردوير كان. الابلكيشن هو عباره عن السيستمات اللي انت تشتغل عليه، نفس الزوم. خلينا نقول على حسب المثال الزوم، انت تشتغل على الزوم الابلكيشن زوم، وراها تشتغلون على الاوبريتنج سيستم يحولها الزوم للماشين لانجوج، والماشين لانجوج هاي يحولها الاغراض اللي انت تريدها. انت تريد كتابه، الشاشه يطلع لك الكتابه، لو الكيبورد، لو الماوس، لو اي شيء ثاني، هو يختار الاجهزه اللي يريدها ويشتغل عليها. هاي الاوبريتنج سيستمات هو بس نظام التشغيل على مود انت تشوف الاجهزه الزوم ابلكيشن بداخله. اوكي. الاوبريتنج سيستم هو عباره عن تشغيل البرنامج اللي انت عندك من خلال هذول الهاردوير بارت اللي عندك، يعني هذول الاجهزه اللي عندك داخل الكمبيوتر. الكمبيوتر هو الوسيله على مود تشغيل هاي البرنامج اللي عندك. باش functions of operating system، يعني الشغلات functions مو شغلات اللي انت تشتغل عليه الاوبريتنج سيستم، اعمال. ايه providing a user interface، يعني يشوف اليوزر المستخدم يشوف الشاشه كيوزر انترفيس. هو عباره عن شنو؟ عباره عن واجهه، من خلال هاي الواجهه انت تفهم الكمبيوتر. هاي مفهومه الانترفيس، وعليها مرات يقولون عليه جي يو اي، جرافيك يوزر انترفيس. اوكي. هو نظام تشغيل الكمبيوتر، الجرافيك يوزر انترفيس. providing a user interface، يشوف اليوزر يشوف الشاشه مالتها الاوبريتنج سيستم. running the application يشتغل يعني الابلكيشنات يشتغل عليها. والسبورتنج built-in utilities program، يعني هذول اليوتيليتيز بروجرام الديفايس درايفرز يشتغلون ويا الاوبريتنج سيستم. كنترول ذا كمبيوتر هاردوير، يعني يتحكم بالمكانات مال الهاردوير. بس نشيا ليرة إيشك بابلين مكاني مهم مكاني اوبريتنج سيستم شيء مهم مكاني. provide a user interface، يعني user interface का بودان راو لرجع user interface هو بويندو بيبقى اندرويد بيبقى حتى أبدي كده إيش يسميه running application بابلي إيش بيكات application كتو دايا بزني أو إيش بيكات support and built-in utilities program، يعني بس بشتي بي أبستن شباشك utilities program كان هو drives device drivers باش أماني إيش بشتي بي أبستن control the computer hardware باش هاردوير كاني دز بس لا قرتو أتواني كاميش بيبقى وكاميش بين وليرة أو جي يو آي شيء كاتي كتو موبايلك ابلكيشن كاتي كتو قفلقات كتو الموبايلك باشا او واجهي كاي بينيت
ئەو واجهەی کە هێتە بەرچاوت ئەپلیکیشنەکانە نووسینەکانە سەعاتەکەی ئەمانەیە پێڵەن چی پێڵەن GUI گرافیک یوزەر ئینتەرفیس گرافیک یوزەر ئینتەرفیس یعنی تۆ با بڵێن بریتێن بە کورتی ئەم کەلیماتانە وێنەی بەکار هێنەر باشە ئەو وێنەی کە بەکارهێنەر ئەو باشە ئەو وێنەیەی کە تۆ ئەتوانیت ببینی باشە ڕووکاری بەکارهێنانی ئەم بجیازە ڕێگە ماگرێتەوە باشە ئەمە گرافیک یوزەر ئینتەرفیس لێرەیە چی کەمان هەیە ئۆپەرێتینگ سیستمەکان چۆنە سنگل یوزەرە سنگل تاسکە دە پاڵم ئۆئسە ئەوە ئیشەکە لەو سنگل یوزەرە یەک ئیشەکان لێک کاتە دە پاڵم ئۆئس ئۆپەرێتینگ سیستم دە پاڵمی ناوە سنگل یوزەر مڵتی تاسکە بۆ یەک یوزەر ئەبێت بۆ یەک کەسە بێت و چەند ئیشەکە کاتە لێک کاتە ئەوە پێڵەن چی پێڵێن ئۆپەرێتینگ سیستم ویندۆز ئۆپەرێتینگ سیستم باشە چی ئەکات مڵتی یوزەرە لەگەڵ مڵتی تاسکە زۆر بەکارهێنەری زۆرە لە یەک کاتەوانێت دە بەکارهێنەریشی لەسەرکەوە یەکەی ئیشەکانیش هەمووی بێک بۆ بکات لێک کاتە داڵێن مڵتی یوزەر یعنی بەکارهێنەری زۆر بێ و لە کاتێکیشە ئیشکردنی پێ زۆر بێ ئیشکردنەکەش دەتوانێت زۆر ئیش پێ بکە ئەمە چیە لینۆکسە لینۆکس با هەر لە ئێستاە بە لەم دەقەیە با ڕسمێکی تامشان بم بە کۆماند ئیشەکرێ شاندەم بە کۆماند زۆر بێ ئیشەکانی پێکرێ واجهەی چیە واجهە تازەکەی ناڵم بەڵام واجهە کۆنەکانی ئەگەر تێ ئیشێکی پێ بکەی بە کۆماند ئیشەکرێت ئەمە وەکو لینۆکس ئاوە بەکارێت لەسەر هەموو کۆمپیوتەرێک دابەزە کە هاردوێر و کە هاردوێری تیابێت باشە بۆ ئیشی چی پێکەن با نەچین تەپاتیلەوە ئیشی پێکەن سێرڤەرەکان پرۆگرامین مەجموعەیەشتی پێکەن کە بە ویندۆز ناکرێت ویندۆز بۆچی باشە ویندۆز بۆ پێرسۆنەڵ یوزەر باشە پێرسۆنەڵ یوزەر یعنی کەسێکی تۆ ئیشەکانی ئۆفیسێ ئیشی شوێنانەکەی بەسیتە ئیشەکانت ئەتوانیت ئیش بە ویندۆزکەی باشە ئەگەر بتمانێ ئیش بە ئێمە لە شوێنێکا ئیشەکەین ئیش بە لە کۆمپانیەکە ئیشەکەین پێویستی بەوەی بە لینۆکسی مەسەلەن مەڵتی یوزەر بێ من و ئەو کاتە بە لینۆکس ئیشەکەین باشە ئەمە تەنها بۆ زانیاری باشە کۆماند لە دوو نوع ئینتەرفیسمانەیە دوو نوع ئینتەرفیسمانەیە کۆماند ئینتەرفیسمانەیە لەگەڵ گرافیک یوزەر ئینتەرفیسمانەیە کۆماند ئینتەرفیس ئەم شاشە ڕەشەیە تێگەی ئەتوانین حساب بکەینەوە CMD ئەمە کۆماند ئینتەرفیسە لێرە بینن باشە ئەمە کۆماند ئینتەرفیسە ئەتوانم مەسەلەن جا ئەمە زمانی خۆی هەیە وانای نووسی مەسەلەن با بڵێن ئەگەر با بڵێن تۆ لێرەیە باکێ بنووسیت بگەڕێیتەوە ئەنووسیت CD باشە ئەگەڕێتەوە ناو یوزەرەکە باشە یان نووسم مەسەلەن user سلاش باکسلاش نا سلاش میرە ئاچێتە ناو پرۆگرام ناو یوزەری users باشە ئەڵێ users جا کۆماندەکانی بیرم نەماوە هەمووی ئەبێت توانی کۆماندی خۆی هەیە بینووسی users سلاش میرە ئاوا ئاچێتە ناو سنتە کۆڕێکتیانە بەجای کۆماندی خۆی هەیە بەکارهێنی مەسەلەن هیچێک لەوانە بتێ آیپیەکە بنووسی آیپی کۆنفیگ آیپی کۆنفیگ خەموو بنووسم آیپی باشە معقولین نه کۆماندی IP config
باشە CMD باشە کۆماند IP config پێک بنووسی IP config ئەوەت لێرە بەمە کۆماندەکانە ئەتوانیت بەڕێگەی کۆماند باشە بەڕێگەی کۆماند ئەتوانیت ئەم بابەتە زانیارانی ناو ئینتەرنێتەکە بزانی ساڵێ مەسەلەن وایرلس آیپیەکە چییە بزن 192.168.1.0 یان مەسەلەن ئەمە سەبنێتەکەت چییە یان دیفۆڵت گێتوێیەکەت چییە ئەمانە هەمووی یەکێک لەو بابەتانی کە لەناو کۆماندا نووسێ ئەتوانی لە ڕێگەی ئۆپەرێتینگ سیستەمەکەشەوە پێ بڵێ و لە ڕێگەی لە بەشی نێتوەرک ئەتوانی پێت بڵێ آیپیەکە چییە چۆن دانراوەوانە ئەمە هیچێکە لەوانەی کە پێتەڵێ بە کۆماند ئیشەکەی بە کۆد ئیشەکەی نەگول لە ڕێگەی مەسەن دوو کلیکی لای ڕاست و چەپەوە ئیشکەیت بەس تەنها لە ڕێگەی ئەمەوە ئیشەکەی پێڵەن چی CLU کۆماند لاین ئینتەرفەیس سەریکە کۆماند لاین ئینتەرفەیس شاشە ڕەشەکەی بە CMD ئیشەکات تێگەی بەڵام گرافیک یوزەر ئینتەرفەیس چییە یعنی شاشەیەکی ملەوەنە یوزەرەکان ئەتوانێت لی تێ بکات باشە پێڵەن GUI باش ئیسفادەکانی چییە ئیسفادەکانی OS چی ئۆپەرێتینگ سیستم سالیس استخدام یعنی ئاسانی ئیشەکات یوزەر فرێندلیە لەگەڵ بەکارهێنەرە زۆر ئاسانە یعنی هاوڕێیە فرێندلی یعنی هاوڕێیەکە لەگەڵ بەکارهێنەرە intermediate between all hardware and software of the system يعني لبين ربطك لبين hardware و software يعني كاتا no need to know any technical language يعني تو هیچ پێویستە بەو کۆماند لاینانە نییە بیزانی بۆ ئەوەی کۆمپیوتەرەکەت ئیش پێ بکەیت تێگەی وەکەوەی کە لە CLU نووسیمان کە لێرە CLI نووسیمان پێویستە بەو کۆماند لاینانە نییە platform for all program واجهەیەکە بۆ هەموو بەرنامەکان باشە ئەمە ئەدڤانسەکانی احنا عندنا خلينا نقول احنا عندنا نوعين من الانترفيس الانترفيس هو كوماند لاين انترفيس عباره عن هذول المصطلحات الشاشه السوداء تقدر من خلالها تكتب كان قبل لا يجي الجرافيك يوزر انترفيس لازم تكون تشتغل على الكوماند لاين ودير بالك على هاي الابلكيشن كوماند لاين انترفيس وجرافيك يوزر انترفيس هو عباره عن شنو عباره عن واجهه اللي انت هسه تشتغل عليها وهاي يعني خلينا نقول الاستفادات مال الاو اس شنو سهل الاستخدام صديق مال المستخدم وتقدر هو من خلال هاي الابلكيشن عندك من خلال السوفت وير هو يعني توصيل بين الهاردوير والسوفت وير no need to know any technical language ما تقدر يعني ما تحتاج اي command line هاي command line خلينا نقول command line interface انت ما تحتاج هاي الشغله وتس بلاتفورم فور اول بروجرام تقدر هاي البرنامج تقدر من خلال هاي الكل الويندوز تشتغل عليه واضراره شنو؟ الاضرار مالته if any problem affect in the OS will be lost all the content which have been stored already unwanted user can use your own system يعني إذا كان أجر فعليك السرايوة اشتغل السرايوة يعني لو مسحت أي شيء من هاي الدوكيومنتات مال اوبريتنج سيستم لو عن طريق الفيروس لو عن طريق الشخصي أنت مسحته يروح كل المعلومات مالتك unwanted user can use your own system يعني بدون أنت واحد ثاني يقدر يشتغل عليه أوكي يا كم يعني هو اگر تو فايل اشتك السريه يعني مثلا فيروس اللي اشتك او كاتا اگر بس سرته مو فايل اشتغلنا ونبيت نعمل unwanted user can use your own system باشا يعني شيء يعني من اگر بكارينر بم كسي كاش تواني اين اشتي من بكارينر ولا سا اين كمبيوتر اما حتى يرى باسيكي او اس ماركر باشا باسيكي او اس ماركر لبابتي لە بابەتەکەی دوێنێ بەسەرایی باسمان کردەوە ماتوانی زیاتر باسکەین بەڵام پێویستی پێمانێ بەس بزانانی ئۆسەکان چییە ئەمە بەسمانە
باشە زۆر چاک لێرەیە کە لە بەردەمتانایە لێرە کە لە بەردەمتانایە باسێکی چیەکەین باسێکی هاردوێرەکەین هاردوێر ئەگە بیتە سەری با بڵێن بە پێناسەیەکی کوردی بەسیتی بکەین هەر پارچەوێکی کۆمپیوتەری ئیش پێکرد یارمەتی کۆمپیوتەری یا ئیشە بکات دەستی تێوە ئیرا باشە فیزیکاڵی یعنی دەستی تێوە ئیرا بینرا لە دەستی تێوە و بینرا ئەساسە وێ هەبوو ئەوە پێڵەن هاردوێر ئەم ناوەشی لە چی هاتووە هارد یعنی بەبەسێ ڕق باشە وێر یعنی با بڵێن دەستلێیانێکی ڕق سۆفتوێر لە چی هاتووە شتێکی نەرمە نابینرێت یەکی ئەمە وەکو با بڵێن وەکو ناوە بازارەکەی کە لە بووی داراوە بۆ کوردی باشە هەر شتێک توانی دەستی لێبیت باشە بەکاری بێنی دەستی لێبیت ئەوە هاردوێر هەر شتێک بەکاری هێنا و نەتوانی دەستی لێبیت پێی نەگەیشتی بەس بە کۆد نووسیت ئەوە سۆفتوێرە هاردوێر اللي هاردوير عبارة عن شنو؟ شيء أي شيء أنت لمسته أوكي حسيت بيه هاي هاردوير يعني عبارة عن شيء فيزيكالي يعني شيء جسديا موجودة أوكي والفي سوفت وير هو عبارة عن أي شيء يشتغل على الأوبريتنج سيستم وأنت ما تشوفه بس على طريق السوفت وير تشوفه وموجود عليه سوفت وير أوكي باش باسێکی پێین بڵێن چیمان هەیە یەکەم بەشی هاردوێر کە زۆر زەڕورە چیە ئینتێرنەل هاردوێرەکان داخلیەکانی کە لە ناویان ئەنجا بەبێ ئەم داخلیانەی ئەساسیانە بایەک شوێڵم بەبێ ئەم ئەساسیانە کۆمپیوتەر ئیش ناکات تێگەی کۆمپیوتەر ئیش بوونی نییە ئیشکردنی یەکەمیان چییە باشە processor CPU is the brain of computer is the smallest piece of electronic that process باشە central processing unit لەگەڵ control unit لەگەڵ arithmetical logical unitەکانی تیایە ئەمە CPU ئەمە شکلی CPU پێگاتۆ لە پارچەیەکی مربع و لێرەیە چەند هەزارێک دانی هەیە چێتە ناو چیەوە ئەچێتە ناو چیەوە لە دوایە باسەکەی باشە ڕام بەبێ ڕام کۆمپیوتەر ئیش ناکات هو عبارة عن random access memory ئەوش بەتوانی بۆ بنووسی بۆی هەر بنووسی بۆی لە هەفتەیە استفادەی لێ random access memory باشە یعنی چی random access memory بۆچی ئەم ناویان لێ ناوە ڕام بە عەشوایی شت سەیڤەکات بە شوێنی بەتاڵی هەبێ ئەوە لە دەرسەکانە ئەوە زیاتر ئەخوێنن لە علوم کۆمپیوتەر ئەمە زیاتر ئەخوێنن شوێنی با بڵێن خەزنکردنی ڕام بە یاسای خۆی هەیە خەزنەکە بۆیە ناویان لێ ناوە ڕاندوم یعنی بە عەشوایی یعنی با بڵێن بە هەڕەمەشی is empty when your PC is switched off بەتاڵە بێتەوە کاتێک سەیڤیشە کردێ بەتاڵە بێتەوە لە ڕاما کاتێک کە تۆی کوژێنیتەوە ئەم دوانە زەڕورن باقیش زەڕورە بەڵام ئەمانە تەوردەوەدە زەڕورەکان دەست پێکات دووەمیان چییە internal هاردوێرەکان چیکەیە هارد دیسک پێڵەن چی HDD is the computer permanent storage capacity يعني ئەمە دوورمەودایە لە هەڵگرتنی زانیاریە باشە ئەڵێ size of the hard disk determine how many files can be saved in your computer بەپێ قیاسەکەی فەرقەکە بۆ هەڵگرتنی زانیاری is unlike RAM you can store your file permanently يعني وەکو RAM نییە temporary بێ temporary يعني کاتی permanently يعني هەتایی permanently باشە ئەمە وەکو RAM نییە RAM ئەسڕێتەوە کە کوژە ئەم لە ناوی هەر سەیف ئەمێنێت باشە چوارەمیان چییە ئەمانەی هەمووی بەستۆتەوە بەیەکەوە RAM و هارد و پرۆسەسەری بەستۆتەوە بەیەکەوە کێیە مەذەبۆردە پێڵەن مەذەبۆرد چییە بێگاتۆ لە پارچەیەک پلێتی پان خەریتەیەکی پانە لەسەری CPU دانرێ ڕام دانرێ هارد لە ڕێگەی کێبڵێکەوە دانرێ لەسەری ئەم پێڵانی پۆرتە ئەمە پێڵەن پۆرت باسیەکەین ئێستا لەسەر هاردەکە پێڵەن لەسەر مەذەبۆردەکە پۆرتی تێیە باشە
بۆرتەکانی مامۆستاش باسی کرد پاس لە ڕێگەی پاسەکانەوە ئەچێت بۆ هاردوو بۆ بەشەکان ئەڵێ چی it is the main circular board inside your computer باشە پارچەی تەختەی با بڵێ پێڵن بۆرد کە بۆرد یعنی با بڵێن لای خۆمان پێڵن تەختە باشە نەخشەیەکە خەریتەیەکە بۆ لەسەر چی دانراوە لەسەر باوڵێن ئەم خەریتەیە هەمووی ئەلکترۆنیە خەریتەیەکی ئەلکترۆنیە ئەڵێ all other components connecting to specific slot of motherboard هەموو پارچەکانی کۆمپیوتەر هاتە ڕامە ڕوومە CPU گرافیک کارتە پلۆتەکانە پلۆت یعنی ئەو بەشانی کە لە زیای لەسەری بەسرێن ڕەبت بوون بە شوێنی خۆی یعنی شوێنی خاصی خۆی هەیە مەسەن تۆ ناتوانانی ڕام لە جێگەی هاتدا CPU لە جێی GPU دانی GPU شتێکی جێ گرافیک پرۆسیسر یونیت پرۆسیسر یونیت شتێکی باشە ئەمە ناتوانێت لە جێ هەر یەکە و ژوێنی خۆی هەیە احنا عندنا اول شيء الهاردوير الضروريات الاول هو عباره عن البروسيسور اوكي هو عباره عن البروسيسور والثاني شيء هو الرام احنا قلنا له البروسيسور هو عقل مال الكمبيوتر ويشتغل على الشغلات مال الحسابيات والشغلات الرام هو عباره عن راندوم اكسس ميموري عن مكان تخزين معلومات عشوائيه اوكي وهاي المعلومات العشوائية على مود يخزنها سريعة المدى بعدين نحكي في الدرس المقبل يعني إن شاء الله نحكي في الموضوعات مع الرام أوكي بس أكيد شيء ما كنت احنا نقول الرام هو عبارة عن مكان تخزين عشوائي بس مو دائمي يعني مؤقتا أوكي والثاني شيء هو الهارد ديسك الهارد ديسك عبارة عن مكان تخزين الدائمي يعتمد على السايز مالته يعني الحجم مالته مو هو نفس الرام بس اكو خصائص مال هارد واكو خصائص مال الرام بس الخصائص مال هارد لحد الان احنا نقول له يقدر يخزن معلومات يعني اكثر واكثر مو مؤقتا دائما ماذر هو لوحة خلينا نقول لوحة الأم هو بس يعني لوحة لوحة هذول الجهاز الثاني اللي هسه ذكرنا ينصب على المذر بورد اوكي ينزل على المذر بورد وهاي المذر بورد كل مكانه كل الجهاز مالته خلينا نقول السي بي يو مكانه واحد والرام مكانه واحده والهارد درايف مكانه يعني يخص مكان مال هارد ما تقدر انت تريد تنزل الرام على مكان الهارد ما تقدر تسويها هاي كل مكانه يخص الشغلات مالته لوحة الأم لوحة الأساسية لوحة الأساسية باش ئەمانە ئینتێرنە و پێڵن ئینتێرنە هاردوێرەکان باش ئەوانەی کە لەسەری بەسێ پێڵەن چیش پێڵەن پلۆت لەسەری دائەنرێ باشە تۆ با بڵێن ئاسێکتان بۆکەم جا پێویستمان بەوەیە زۆر چاکە با زوومیشی بکەین هەمووتان لە بەردەمتانە دیارە اینجا بە قەڵەمەکەمان بێنین باشە لێرەیە باشە ئەمە شوێنی CPU ئەمەس خۆمان سووی بەکارێنین باز ڕەنێکی بەکارێنین ئەمە شوێنی
ئەمە شوێنی CPU ئەمە CPU لێرەداێ ئەو تامسراوە باشە لێرەیە ئەمە پێڵێن پانێڵەکان ئەمانەی بالێکەم بۆ باسکەین ئەمە ڕامە ئەمە شوێنی دانانی ڕامە باشە پێڵەن میمۆری سلۆتس باشە سلۆتس ئایرێرە شوێنی دانانی ڕامە باش شوێنی چیمان هەیە شوێنی هاردوێرمانەیە بە بەس ئەبەسرێت با بڵێن بە کێبڵ ئەبەسرێت باشە بەپێی هەر شوێنە و هەر مەزەبۆردە و شوێنەکەی جیایە ئێستا بێ بیدۆچینەوە بزانین لەکوێ دانراوە مەسەلەن support iOS باشە floppy content AT power condition SATA battery ATA reader system panel computer sound bridge SATA slots SATA rate ئەمە شوێنی SATA rate باشە SATA چونکە ئەمەش ئەبێ بەم بەسانە بەسرێت ئەیبینیت ئەلێرەیە 4 دانی بۆ داناوی باش لێرەیە چیمان باس کرد ئەو مەزەبۆردە ڕاممان باس کرد CPUمان باس کرد هاردوێرمان باش ئەگەر بمەوێت ئینتێرناڵ شتێک لەسەری دانێم لەسەر ئێرە نییە با بڵین گرافیکات پێڵەن چی گرافیکات GPU باشە ئەمە گرافیکارتە گرافیکار ئیسفادەکەی چییە ئیسفادەکەی ئەوەیە تۆ با بڵین یاری کۆمپیوتەریەکەی یاری با بڵین یاریەک هەیە بۆ کۆمپیوتەر بێت ئەم کۆمپیوتەرە ئەتەوێت ریزولوشن یعنی دقەی زۆر جوان بێت بەڵام پرۆسێسەر شتەکە و باشە بەڵام گرافیکارتەکەت باش نییە گرافیکارتێکی زیایی بۆ دانی دێگی گرافیکارتێکی زیایی بۆ دانی دقەی یاریەکەت بەرزەکاتەوە سورعەتی تێکە لاگی تیان نییە پێڵەن ئینپوت لاگی تیان نییە دیلەی تیان نییە ئەمانە لە GPU باشە بێت یا GPU هەیە 6 گێگایە 4 گێگا هەیە 8 گێگا هەیە 16 گێگا هەیە 12 هەیە بەپێی چییە بەپێی ئەو GPU کە لەسەری دانی جا مەزەبۆرد هەیە لەگەڵ یا ئیشەکات لەگەڵ یا ئیش ناکات سەپۆرتێکا پێڵێن سەپۆرتی ناکات هەتا زیاتر بچیتە ناوە زیاتر لێت ئەمانە ئەم بەشەی لێرەیە ئاوە پێڵێ باک پانێڵ پێڵم باک پانێڵ ینی بەشی پشتەوەی پانێڵ ینی پلێتێکی بەشی پشتەوە پانێڵە خۆی ئەمە بەسمان بەڵام ئەو شوێنەیە USB لەسەرە بەسرێ باشە باڵێ ماوس و کیبۆرد و سەماعە و پرینتەر و نێتۆرک و ئەمانی لەسەرە بەسرێ باشە ئەمە پێڵم باک پانێڵ لێرەیە هیچ ستیکمانێ هیچ ئەمە CPU سارد دەکاتەوە لەگەڵ بەشی پانێڵەکە سارد دەکاتەوە ئەمە هیچ بۆ CPU گوتمان CPU ئەگەر گەرم بێت سارد دەبێتەوە ئەبێ سارد کرێتەوە لە ڕێگەی هیچ سیکەوە سارد دەکەینەوە و لێرە ئەمە پاتریەکە ئەم پاتریە بۆچی بەکارێت ئەم پاتریە کاتێک کە تۆ کۆمپیوتەرەکە دەکوژێتەوە پرسیارتان لەوە خۆتان کردووە بۆچی کە کۆمپیوتەرەکە کوژێمەوە کارەباشی لێ بڕم بۆچی سەعاتێکی تێک ناچێت باش پرسیارەکە لەوەیە بۆچی تێک ناچێت لەبەری ئەم پاتریان بۆ دانەوە پیلیان بۆ دانەوە ئەم پیلە بۆ سەعاتەکەی ئەی باش ئێمە وتمان پاسۆرد با بڵێن پاسۆردمان بۆ کۆمپیوتەرەکەمانتانەوە ئەینشت پاسۆردە لێرە بۆنی ئەمەوە هەندێ بەشی کۆمپیوتەر هەیە ناکوژێنەوە دەی قووەتێکی بەسیطی تایە بۆ ئەوەی دایم ئیشکە دێگی ئەمە مەجموعەشتی ئەو بابەتانەیە باش لێرە أول شيء هو المكان مع CPU مكان مع تنزيل CPU والثاني شيء مكان مع الرام وهناك مكان مع الهارد ديسك مكانات مع الهارد ديسك وهناك تقدر تنزل عليها البي سي اي هو مكان للتنصيب خارج المذربورد انت تقدر من خلال هاي المذربورد تسوي اكسترا يعني زياده على مود هاي الهاردويرات عندك خلي نقول على سبيل المثال الجي بي يو عندنا جرافيك بروسيسنج يونت هو على مود الدقه مال الكمبيوتر الصوره مال الكمبيوتر من هذول الاشخاص اللي يشتغلون على الانيميشن وهذول الشغلات لازم يحتاجون للجي بي يو
على مود الريش مالته الريزولوشن مالته تكون عاليه هوايه. اوكي. والهاي المكانات مال الربط بين الكيبورد الخارجي والماوس الخارجي. اوكي. كل كمبيوتر واللابتوب عنده هذول المكانات مال اللان نتورك وال يقولون عليه الاوتس اي يو اكس، مكان يو اس بيات ومكان البارل بورت يقولون عليه بارل. هذول الشغلات ينصبون على المذر بورد. اوكي. وكارت ريدر وكارت ريدر. هاي المذر بورد اللي هسه حكينا بيه. خلينا نروح المحاضره مالتنا احسن. اوكي. اما بارتكا اما باشانن ك لسري ابسرين مثلا یەکەم یان چێ ساوند کارتی زای بۆ دانی، لان کارتە نێتۆرکی بۆ دانی، یان ئینترنال مۆدێڵ وەکو چۆن پێ بڵێم کۆمپیوتەری بۆ بە ئینتەرنێتەوە بەسیتەوە. باشە جیاوازیەکی بەسیط هەیە، مەسەن لان کارتێ بۆ تەلەفۆنە بێ، لان کارتێ بۆ ئینتەرنێتە بێ، نێتۆرکی شێرینە بێ لەگەڵ لان کارتێ بۆ ئینتەرنێتە بێ. باشە جیاوازیان هەیە. ئەو بەشانی کە ئێکستێرنەڵ هاردوێرن چین؟ کیبۆردە، مۆنیتەرە، سپیکەرە. باشە ئێکستێرنەڵ خۆی ئینتەرنەڵی ژەرە بێتەوە، بەڵام مەسەن کیبۆرد ئینتەرنەڵ، بەڵام ئێکستێرنەڵ هاردوێری پێڵێن لە دەرەوەی مەزەبۆردەکەی. ئینتەرنەڵ هاردوێرمانێ، ئێکستێرنەڵ هاردوێریشمانێ. ئێکستێرنەڵ هاردوێرەکان ئەوانن کە لە دەرەوەی هاردوێرەکە لە دەرەوەی مەزەبۆردەکەەوە ئەتەوێبی بەسی بۆ مەزەبۆردەکەەوە. باشە. و دوایەوە چی؟ کیبۆردە، مۆنیتەرە، سپیکەرە، لەگەڵ ماوسە، میکرۆفۆنە، پرینتەر، ئاسکانە. باشە. پرینتەر باسی پرینتەر و سکانەرەکە بەشەکانی پێویستمان بەمانە نییە. سکانەر هەش سکانەرە. ئەمە پۆرس ئەو کۆمپیوتەر، ئەمانە و پۆرتانە کە لەسەر کۆمپیوتەرە بەسرێن. ئەمە بۆچی؟ ئەمە جاران هەبوو لە جیاتی USB بوو بۆ ماوس و بۆ کیبۆرد جیاواز بوو. ئەمە لەسەر مەزەبۆردە کۆنەکان يعني کەیسی کۆنەکان لەسەر باسی ئەوەشەکەین کە باسی ئەوە گوتمان پیسیمانەیە و لاپتۆپمانەیە. ئەمانە زۆربەی لەسەر لاپتۆپ، ئەمانەیە لەسەر پیسی ئیشەکات، ئەمانە کۆمپیوتەری پێرسۆنڵ کۆمپیوتەر، مەزەبۆردی پێرسۆنڵ کۆمپیوتەر ئیشەکات. باشە. ئەمانی تایە. USB یەکان، ئەمە لان نێتۆرکە، ئیتەرنێتی پێڵێن، ئیتەرنێت پۆرت. ئەمە سیریال پۆرتە، ئەمە VGA پۆرتە، ئەمە پرینتەر پۆرتە. باشە. سیریال پۆرتمانەیە لەگەڵ VGA پۆرتمانەیە. باشە. ئەمە عەکسی یەکن. تێگەی؟ ئەمەیان بۆ مۆنیتەرە بێ، ئەمەیان بۆ مۆدێلێکە لە مۆدێلە کۆنەکان، بۆ مەسەن بۆ پرینتەرێکی ئەتیادی، بۆ سکانەر، بۆ شتێک لەو بابەتانە. ئەمە پرینتەرە، جاران پرینتەر بەمە ڕەبتەکرا بە USB ڕەت ناکرێت. ئێستا پرینتەر وای لێ تۆ هەر بە وایفای ڕەبتەکەی، بە بلوتوز ڕەبتەکەی. باشە. شوێنی سپیکەرمانەیە، لاینەپمانەیە، شوێنی مایکرۆفۆنمانەیە، لەگەڵ گەیم پۆرتمانەیە بۆ دەستکیشمانە، پۆرتەی خوارەوەی. بەڵام لە کۆنەکان تازەکان هەمووی بۆ USB تایپ سی مانەیە، USB ئەتیادیمانەیە. باسێکین لە پۆرتەکان. أول شغلة هذول الاكسترنال هاردوير هو عبارة عن الجهاز الخارجي، بس مو انت تربط بداخل الكمبيوتر على المذر بورد. هو الكيبورد والمونيتور والسبيكر والماوس والمايكروفون والبرينتر والسكانر. هذول الشغلات انت تقدر من خلال اليو اس بي، لو هذول البورتات اللي عندنا هسه ذكرنا، تقدر من هذول خلال هاي البورتات تقدر تربط الخارجي بالداخلي المذر بورد مالتك. اوكي. الهاردوير الخارجي عن داخل internal، يعني الداخلي مال الهاردوير. احنا لازم ديسكتوب كيس والتاور كيس. اكو فرق بين الديسكتوب كيس والتاور كيس. الديسكتوب كيس هو على مود الشخصي اليوزر، يعني بيرسونال يوزنج، بيرسونال يوزنج، عباره عن انت الشخصي، الكمبيوتر الشخصي اللي عندك يقولون عليه ديسكتوب كيس. ديسكتوب كيس. اوكي. والتاور كيس على مود شنو؟ على مود الشغلات مال السيرفرات والشغلات مال الريندرينج. يقولون عليه الريندرينج هو عباره عن هذول اللي يشتغلون
تلفزيونات ويشتغلون على الانيميشنات يعني يشتغلون كجرافيك ديزاينر، رسوم متحركه، هذول الشغلات. السيرفر هو عباره عن مكان تخزين المعلومات بالكلاود، لو بالكلاود بالشركات اللي انت تريدها. اما بس يجي هاردوير باشا وليزر شارب زۆر چاکە لێرەیە با ڕێکۆردەکە بۆستێنم چونکە پێویستمان پێی نابێت.